هەر لەگەڵ نزیکبوونەوەی وەرزی سەرما وە هەموو ساڵەکان کێشەی کەمی کارەبا بۆ هاوڵاتیان دروست دەبێت. ئەگەرچی وەزارەتی کارەبا پلانی دانابوو پێشهاتنی وەرزی سەرما پێوەری زیرەک دابنێ و کاتژمێرەکانی کارەبا زیاد بکات، بەڵام وەک ئەم دووکاندارە دەڵێت پێوەری زیرەک ئامانجەکەی خۆی نەپێکا و بەڵکو ئەم پێوەرە بۆ پارە پەیداکردنی خۆیانە. هیچ پێوەریەک لە وڵاتە ئامانج ناپێچێت، ئەمان پێوەردا ئەنێن بۆ پارە پیاکردن، پێوەردانانێن بۆ یشتەکەی پێچاکن. هەر پێوەری شانداناوە بە پێوەری کارەباوە بە پێوەری ئاوە بۆیانداناوە ئەم کۆمپانیایی کێت شتێک پارە بە خۆی بێجیفانی خۆی زیاکە و لێ ئابڕۆ هانی خۆ ببینە پێوەری کارەبا هەر بە ئاسمانەوە گڕاگری پێوەرەکە هیچ لە مەسەلەکە نەگۆڕاوە. هاوشێوەی دووکانداران هاوڵاتیانیش نیگەرانە دۆخی کەمی کارەبا و دەڵێن دانانی پێوەری زیرەکی کارەبا هیچ سوودی نەبووە. هیچ سوودێکی نەبووە، هیچ گۆڕانکاری بگرە هین مودەی کارەبای کەمیش کردوێتەوە، ئیترە بێ سوودەکەی چی بووبێ. من ئەم بەیانێ مناڵەکەم هەڵ ساوە ئیمتیحانی بووە لە بری لە بەر لای شەحن سعیە کرد. خراپترین دۆخە لە ئیستادا. هاوکات و تەبێژی بەڕوبەرایەتی کارەبای سلێمانی هۆکاری کەمی کارەبای گەڕانجەوە بۆ خواستی زۆری هاوڵاتیان، دەشڵێت بۆ ئەوەی کێشەی کەمی کارەبا چارەسەر بکرێت دەبێت حکومەت کاری جددی لەسەر بکات. بەڵێتە بەندێرە خواست لە سلێمانی لە سنووری پارێزگای سلێمانیە بەرز بۆتەوانێت بۆ 2100 مێگاوات کارەبا، یعنی ئێمە بۆ ئەوەی بتوانین 24 کاتژمێر کارەبا بین بە پارێزگای سلێمانی پێویستمان بە 2100 مێگاوات کارەبایە. با بڵین کارەبا بۆتە بەدیلێکی ماڵ گەرم کردن ئەو گەرم کردن و ئەوانە بەڕاستی خەڵکیش نەحەقی نییە. بۆیە بەڕاستی حکوومەت هەرێمی کوردستان ئەبێ بە جددی، ینی ئەم ساڵیش ئەمە ناکە، ئەبێ بۆ ساڵانی داهاتوو ئەبێ بە جددی بیرەوە بکاتەوانێکەوە گۆڕانکاریشی جددی بکات لە دابەشکردنی غاز لە سیستەمی غاز، لە دابینکردنی غاز، لە دابینکردنی نەوتی سپی. تا ئێستا لە هەرمی کوردستان زیاتر لە 1,300,000 پێوەری زیرەک بەستراون و لە سنووری پارێزگای سلێمانیش 295,000 پێوەر دانراوە، بەڵام تاوەکو ئێستا کێشەی کەمی کارەبا چارەسەر نەکراوە و لە 24 کاتژمێردا تەنها 8 بۆ 10 کاتژمێر کارەبا بۆ هاوڵاتیان دابین دەکرێت. بەهار عەبدولکەریم، KNN سلێمانی.